ناوی خدای گەورە میهرەبان سڵاوی خواتان لە بێهاوڕێانی خۆشەویست لەمانەیە باز لە چۆنەتی چارەسەرکردنی کێشەی زمانی کوردی دەکەین لە بەرنامەی ئەدۆب پرێمەر. بەرنامەی ئەدۆب پرێمەر بەرنامەیەکی بواری مۆنتاژە بۆ مۆنتاژکردنی ڤیدیۆکان بەکاردێت، بەڵام تا ئێستا کێشەی زمانی کوردی هەیە کە ناتوانرێت بە کورتیدا بنووسرێت. لێرەدا پێویستمان بە بەرنامەیەکە بە ناوی هەژیر سۆفت. ئەمە بەرنامەکەی لێرە دایمە نووسینێک پاکوورە بە ناوی پژی پێشمەرگا بژی کوردستان، و بەرنامەکە کە لەم مەسافە نووسینەکەت دەنووسی وە لە بەش پێویستە زمانی کۆمپیوتەرەکەت ئینگلیزی بێت ئN و بەشی ئیهێڵە پێیبڕ لێ هەڵت پێت دەڵێ کامە پیت بەرامبەر کامە دوگمەی کیبۆردە، و لە بەشی شفت چەند پیتێکی تری شتێدایە پیتە ئاساسیەکانی زمانی کوردی کڵەزارەکەن. لێرە کۆمەڵێک فۆنتی جوان تێدا، بەڵام من هاوڕێ پێمان جوان بوو نووسینەکە سەلێک دەکەین کۆپی، یانیش بە ڕایت کلیک کۆپی. اینجا لێرەدا ئەم لینکە بەرنامەکەی تێدایە، بەرنامەی هەژیر سۆفت لە سایتی مێگا کە سایتێکی باڕپێکراوەوە قوفڵی سەوز لە پێشی ناوەکەی دراوە توان داونلۆد بکەن. من ئەم لینکە لینکەتان بۆ لە دیسکریپشنی ئەم ڤیدیۆدا دەنێم لە یوتیوب، توان داونلۆد بکەن. کە داونلۆدتان کرد توان ئینستاڵ بکەن. لە ئینستاڵیش نووسینەکان دەنووسن و کۆپیدا دەگرن، پاشان دەچینە بەرنامەی ئەدۆب پرێمەر. لە بەرنامەکە سەرەتا تایتلێک دروست دەکەین، تایتل نیو تایتل دیفۆڵت ستیل ئەم هیم نیە دادەگرین. لێرەدا دێنان بەشە تی کە وەک بەرنامەی فۆتۆشۆپە بە دراکردن شوێنێک دروست دەکەین بۆ نووسین. نووسینەکە دێینە خوارەوە، پاشان کۆنترۆڵ و ڤی دادەگرین. اینجا سەرەتا وا باشترە کە ستایلی نووسینەکە هەڵبژێرین، چونکە لەگەڵ گۆڕینی ستایل فۆنتەکەشی دەگۆڕێت. اینجا ئەو ستایلەکەم هەڵبژار. لێرەدا فۆنتەکەی دەگۆڕین بۆ یەک لە فۆنتەکانی هەژیر، فۆنتەکانی هەژیر. ئەمە هەموو ئێمە فۆنتی هاوڕێمان هەڵبژار دەبوون. اینجا لێرە هاوڕێ دەبینین و هەژیر هانا هاوڕێ. ئەو فۆنتەکەمان دۆزیەوە، پاشان سایزەکەی. بەم شێوەیە هیچ کێشەیەکی نیە لەگەڵ بەرنامەکە. اینجا بە بۆکسە من ویندۆیە پادەخین، پاشان تایتلەکە بە دراکس دەگوازینەوە بۆ سەر پرۆژەکەمان. ئەمە دوورێشین وەتا لەگەڵ چەند لەگەڵ ڤیدیۆکە دێ، ئەمە تا کۆتایی لەگەڵ ڤیدیۆکە دەبێت، بەڵام ئێمە چەند ئەنیمەیشنێکی بچووکی پێدەدەین سەرەتا شوێنی دەگوازینەوە بۆ لای سەرەوەی ڤیدیۆکە. پاشان لێرە ئەنیمەیشنێکی بە شێوەی شریتی هەواڵەکان لە تەلەڤیزۆن کە هەیە نووسینەکە دەبەینە لای ئەولا دەیشارینەوە. پاشان بەشی پۆزیشن تۆگڵ ئەنیمەیشن چالاک دەکەین. اینجا دێنینە بۆ وێنەی دووەم سێم. لێرە وێنە نووسینەکەمان تاکو یەکوانە بێ و ڕاهەستی. اینجا دەهێنینەوە، نووسینەکەمان لەوێ ڕادەوەستێت. پاشان لێرەدا ئۆپاسیتیەکەی دەکەین بە 90. اینجا تاکو کۆ نیوەی وێنەی سێم بڕوە بەشی تاکو سەر ئایکۆنی فێکس ئۆپاسیتیەکە دەکەین بە 0. ئەم شێوەی ئەنیمەیشنی بە تایتلەکە دەدەین. ئێستا سەیری کارەکەمان دەکەین، بزانین سەرکەوتووە یانیش پێچەوانێ. کارەکەمان زۆر سەرکەوتوو بوو، هیوادارم سوتان لێ بینی بێ و ئەم ڤیدیۆش لە لای خۆتان و لایک و شێر بکەن و ئەکاونتەکەشمان سەبسکرایب بکەن بۆ ڤیدیۆی زیاتر. هیوادارم خزمەتێکی بجووکم بەڕێزتان کرد بێ. برای بچووکتان چۆلی.